هاتومەتە نیو گرانترین ئەرزی شاری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیانەوە کە ئەم ئەرزە ناکەوێتە ناو جەرگەی بازارشەوە بەڵکو دەکەوێتە پشتی بازارەکەوە واتە بازارەکە لە پشتی ئەم ئەرزەوەیە بەڵام نرخی ئەم ئەرزە چەند ڕۆژێکە فرۆشراوە بە ملیۆنێک و 500 هەزار زیاتری دۆلاری ئەمریکی ڕووبەری ئەرزەکەیش تەنها 280 مەترە 250 مەترە ئەم هاوڵاتیە کاری کڕین و فرۆشتنی زەوی و خانووە لە کەلار هۆکاری گرانی نرخی ئەم پارچە زەویە بۆ ئەوە دەگەڕێنێتەوە کە نزیک بازاڕە و شوێنێکی شیاوە بۆ ئەوەی بکرێت بە چەند دوکانێک ئەم عەرزە کە تیاوێ ساین سێلا ڕوکنی هەیە بایی ملیۆنێک و 500 هەزار دۆلاری ئەمریکیە بە بۆنەی قەیرانی داراییوە ناکو زیاتریش ئەکا بەڵام ئێستا بازاری هەموو عەرز و زەوی دابەزیە بە بۆنەی ئەوەوە ئەگەر قەیرانی دارایی نەبێ ئەم عەرزەی ئێستا لە سەروی 2 ملیۆن دۆلاری ئەمریکی ئەکرد بەڵام بە بۆنەی بارودۆخی سیاسی و ئەو وەعزەوە بازارەکەی کزە بەرزی نرخی زەوی و خانوو لە کەلار هۆکارێکە بۆ ئەوەی زۆر کەس نەتوانێت بە ئاسانی ببێت بە خاوەنی پارچە زەویەک یان خانووی خۆی هاوڵاتیانیش دەڵێن بەهۆی ئەوەی کەلار بووەتە سەنتەرێکی بازرگانی نێوان ئێران و عێراق و کوردستان نرخی خانوو زەوی تێیدا بەم جۆرە لە هەڵکشانە بە گوێرەی بازاری ملک و خانوو بەرەبێت نرخی 150 مەتر زەوی لە دوورترین شوێنی سەنتەری شار دەگاتە 350 هەزار دۆلار بەڕاستی نرخی زەوی خانوو لە کەلارە زۆر زۆر گرانە ئەمەش بۆ دەهۆکاریە خەڵکی کەم دەرامەت نەتوانێت بێتە هۆی بێتە خاوەنی خانووی خۆی و زەوی خۆی لەبەرەوەی ناوچەیەکی پیشەسازیە لەبەرەوەی ناوچەیەکی مەرزاویە ئەوە مەرزی ئێرانە ئەوە عێراقە لە خوارمانەوە لەبەرەوەی گران بۆ فەقیر و فقەرە ناتوانێت نە عەرز بکڕێ نە خانوو نە هیچ داوا لە حکومەتی هەرێمی کوردستان نەکەین عەرزە وەزێکا بۆ فەقیر شارۆچکەی کەلار ناوەندی ئیدارەی گەرمیانە لە ڕۆژهەڵاتەوە لەگەڵ ئێران هاوسنوورە و لە باکووریشەوە لەگەڵ پارێزگای سلێمانی لە باشووریشەوە لەگەڵ پارێزگای دیالە و لە خۆرئاواشەوە لەگەڵ پارێزگای کەرکووک و سڵاحەدین هاوسنوورە ئەمەش بۆتە هۆکارێک هەڵکەوتەکەی وای کردووە جوڵەی بازرگانی زۆری تێدابێت بەڵام گرانبەهابوونی زەوی و خانوو وای کردووە بەردەوام دانیشتوانی شارەکە کێشەی نیشتەجیە بوونیان هەبێت هەرێم جاف کوردستان 24 گەرمیان